سڵاوتان لێبێ بەڕێزان. ئێرە دەروازەی پیرەمەگرونە. هاوڵاتیانی ئێرە بەدەست نەبوونی خزمەتگوزاری ڕۆژانەیانەوە دەناڵێنن. هەر لە نەبوونی نەوت، کارەبا یاخود خزمەتگوزاری بۆ شارەکەیان، بۆ ئەم مەبەستە لە ماوەی پێشوە خۆپیشاندانێکیان ڕێکخست، بەڵام بەداخەوە لەلایەن هەندێک لایەنی دیاریکراو چەند کەسێک ئاڕاستەی خۆپیشاندانەکانیان گۆڕی. من دەمەوێت بەرنامەی ئەمڕۆ لەگەڵ هاوڵاتیانی ئێرە لەسەر کێشە و گرفتەکانی پیرەمەگرون و داواکاری هاوڵاتیانی ئێرە بخەمە ڕوو، بزانم ئەوان چیان ئەوێ و بۆ ئەو کەسانەی کە مەبەستیان ئاڕاستەی خۆپیشاندانەکان بگۆڕن بە ئەنقەست خۆپیشاندانەکان ئەگۆڕن و لە بەرامبەریشا هاوڵاتیانی ئێرە زەرەرمەند دەبن و کەس نایەت بە دەمیانەوە. لەگەڵمانا بن با من ڕای هاوڵاتیانی پیرەمەگرون بۆ ئێوە بگوازمەوە و بزانین چیمان پێ ئەڵێن فەرموو. قاچم بریندار بووە من چوار ساتیم لە قاچم کورت بۆتەوانێ. کێشەوگرفتی هەموو کورد هەر یەک شتە، نەبوونی خزمەتگوزارییە، نەبوونی ڕێگایە، نەبوونی کارەبایە، نەوتە. ئەم جیلە تۆزێک مەعیشەتی خۆش بێ پێویستی بە خۆپیشاندان نیە. کەس نەهاتووە بە دەمتەوە، کەس نەهاتووە گوێت بۆ بگرێ بزانێ چیتەوێ، چیت پێویستە، شارەکەت چی پێویستە. خوار 18 ساڵن جلێکیان کراوەتە بەر ئەسڵەن ئەوە بۆ تاوانی زۆر گەورە ئەو جلە ئەکرێتە بەر پێم وابێ. تۆ وەکو گەنجێکی پیرەمەگرون خزمەتگوزاری کێشەکانی پیرەمەگرون زیاتر چیە لێرە؟ وەڵایی جا برا کێشەکانی ئێرە زۆر زۆرە بۆ من ئەگەر بتەوێ باسی بکەی ئەوە دەبێ ڕۆژێک دانیشی بۆی دووەمیش دایم ئێرە کێشەکانی باس کراوە بەڵام هیچ کەسێک نەهاتووە بەدەم چارەسەرکردنیەوە و ئێرە کەسی یەکەمی نییە بۆ منە بێتە ناو بازار وەک تۆ چۆن بێ پرسێ با کێشەی چییە کێشەی ئاو کێشەی کارەبا کێشەی هەموو شتێک یان لە ڕووی شتێکەوە ئێستا من بخۆمان بازار بەرەو کزی ئەڕۆ بەڵام سەی دەکەی دێ پارەی خۆڵ دێ پارەی کارەبا زیاد دێ پارەی شت یعنی ڕۆژ بە ڕۆژ شت زیاد دەکەن باج لەسەر خەڵک زیاد دەکرێت. بەدەم دەستکەوتنی پارەکەوە دێن، بەڵام بۆ خزمەتگوزاری و بۆ داواکاری هاوڵاتی نا. لەوە دڵنیابە هەرگیز شتەکان بەرەو ئەوە ناڕۆن بێن یعنی ژیانی تۆ خۆش کەن. لە کەرتی تەندروستی دەڵێ بڕۆ خەستخانە بینە چەند شت دەرمان هەر نەماوە یعنی لە عیادە نەبێ قەت دەرمان دەست ناکەی لە ڕووی یعنی جادە و ڕێگا و بانە ئەبینی چەند وێرانە یعنی هیچ شتێک بەرەو ئەوە ناکرێ کە ژیانی تۆ خۆش بکرێ بەڵام بەس ئامادەم بۆ باج وەرگرتن. باشە کاک ئاکام ئەو خۆپیشاندانەی کە تەقریبەن مانگ زیاترە بێ لەمەو پێش لێرە کرا زیاتر خەڵکەکە داواکاری چی بوو؟ وە بۆچی ئاڕاستەی خۆپیشاندانەکانیشیان گۆڕی؟ وەڵای برا ئاڕاستەکە چۆنە یانی ئەوە خۆپیشاندەر نەبوو کە ئەوەی کتێبخانەکەی سوتاند یانی ئەوەی کە ئەیبینی یانی پۆستەکانی فەیسبوکت بینی بە خەڵکی پیرەمەگرون هەمووی ناڕازی بوو لەسەر سوتاندنی کتێبخانە ئەتوانین بڵێ ئەمە چەند منداڵێک ئەوەی کردووە باشە یانی سوتاندنی کتێبخانە لە زەرەرمەندی خۆم بوو من ئێستا ئیشێکم بە کتێبخانە ئەی بچم بۆ دوکان ئەی بچم بۆ سلێمانی ئەی بچم بۆ نفوسی خۆم. کارەکە کارێکی ناشارستانیە. زۆر زۆر ناشارستانی بەڵام جیرانیان و بڵاوکردنەوەی بەو شێوەیە زۆر لەوە ناشرین تر ئەمانە مناڵ بوون ئەو شێوەیان کرد ئەوەز ئەی ئەوانەی کە بڵاویان کردەوە چی بوون یانی شتەکەی ئەمانە ناشرین بوو یان بڵاوکردنەوەی بەو شێوازە و دان پێدانیان بەو شێوازە خۆ ئەمانە نە سەروەت و سامانی خەڵکیان چیان کردو هیچیان نەدزیوە. ئێرە لە ڕووی کارەباوە چۆنە وەزع؟ کارەبای زۆر زۆر وێرانە بیزان پێریان دانا بە ناوی ئەوەی کە باش دەبێ هەر وە خۆی بوو جۆزەی زیرەک دێ ئەوە ئەبینین پارەی چەند زیاد دێتەوانێ. ئەی لە ڕووی نەوتەوە نەوتان وەرگرتووە؟ هیچمان وەرنەگرتووە بۆ خۆت نەیکڕی نەوت نییە. باشە بەس خۆ وەعد درا لە مانگی دە هەموو ماڵێک بەرمیلە نەوت وەربگرن. ئاخر جا برا بە وەعد بێ چ وەعدێکیان نەداوە بە دەردی خۆ 30 ساڵە وەعد ئەدەن ئەگەر تۆ بە وەعد بێ ئەبێ ئێستا ئەم وڵاتە وەکو بەهەشت وایە ناڵێم دەستە خوشکی پاریسە و دەستە خوشکی نازانم کەنەدایە چی و چیە ئەگەر بە پێی وەعد بێ ئەبێ ئێستا خۆشترین شوێن وایە ئەم وڵاتە بەڵام تەنها وەعدەکە ئەوەیە بۆ ئەوەی دوو ساڵ بۆ چوار ساڵ خۆیان بمێننەوە هەر ئەوەندەیە. باشە کاک ئاکام ئەو ڕێگە سەرەکیەی کە بە بەردەم پیرەمەگرونا دەرەپەڕێ ڕۆژانە ئەبینین بە سەدەها تەنکەر تێئەپەڕێ بۆچی ئەم هەمووە تەنکەرە تێپەڕێ بە ڕەوای نابینن ساڵێک یەک بەرمیل نەوت بدەن بە هاوڵاتی؟ وەڵاهی ئەوە دەگەرێتەوە سەر خۆیان ئایا پێمان ڕەوا نابینن لەوانەیە ئەوان بە ئێمە ڕەوا نەبینن یان لەوانەیە خەتا لە خۆشمان بێ کاتێ ئەوان چوار ساڵ جارێکە دەنگدان ئەکرێتەوە کە ئێمە دەنگیان پێ ئەدەینەوە ئەڵێن مادام ئەوانە هەر دەنگ بە ئێمە ئەدەین بۆچی ئێمە ئەو نەوتە کە بۆ خۆمان لە جیاتی سەرفی کەین پارەکەی بۆ خۆمان بیدەین بۆ خەڵکە چ کاتێک ئەو خەڵکە ناڕازی بوون لەسەر ئێمە ئەو کاتە ئێمەش بۆیان سەرف دەکەین بەڵام جاری وا هەیە ئێستا پیرەمەگرون یەکەم شوێن بۆ دایم ناڕەزایەتی دەربڕیوە من وەک خۆم لە هەموو خۆپیشاندانە هەش لەگەڵ بووم جگە لەوە قاچێکیشم بە هۆی کەم ئەندامیش بوو هیچیشم بۆ نەکراوە تەنها ئامانجم ئەوە بوو بە هێمنانە ڕاوەستاوم داواکاریم هەیە وەک ئەو خەڵکەی بەڵام هیچ جوابێک نەدراویتوانێ من تەنانەت ئەوەی ڕاوەستاوم بە فیشەک جواب دەدەم قاچێکم سەقەت بووە بەبێ ئەوەی نە بەردێک هاوم نە فیشەکم نە یەک شت مادام ئەوە بریندار بووە. بەڵێ بەڵێ قاچم بریندار بووە من چوار ساتیم لە قاچم کورت بۆتەوانێ نزیکی 20 ڕۆژ ژنم هێنا خەڵک ئەچێ جێی خۆی وەرەگرن من لەسەر جێگا کەوتم چوار مانگ لەسەر جێگا کەوتم سێ عەمەلیاتم بۆ کراوە دوو عەمەلیاتی کەشم ماوە. دوانی کەش دەبێ بکەی. دوانی کەشم ماوە دەبێت یەکەم درێژی کەمەوە دووەم بەسەری ئەژنۆم دانێم هیچم نەماوە. بەرکەوتووە فیشەکی بەرکەوتووە. سی تەقیوە لە قاچمە. فیکەشی فیشەکی بیکەیسی تەقیوە لە قاچمە. سەردانی ئەوەشم کرد بە ئەوەی کەم ئەندامانی ئەوەی کوردستان کوتیان شمول ناکرێ دەبێ قاچێک ببڕێتەوە ئینجا شمول دەکەن. یانی ئێستا تەقریبەن ڕۆیشتنی تێک داوی؟ نەک تێکی داوم هەر ژیانم نەماوە دەستیەوە. شەوانە لە تاو ئازار بە تایبەتی سەرما خراپترین حاڵەتە بۆ من. ئەنجا جگە لەوە ئەبێ قاچم پێنج سانتیم کورت بۆتەوە پێڵاوی تایبەتم هەیە ئێستا لە پێم. پێنج سانتیم ئەم قاچت کورت بۆتەوە. پێنج سانتیم ئەو قاچم کورت بۆتەوانێ جگە لەوە نم نە فیشەکم پێ بووە نە بیکیسم تەقاندووە هیچ بەس ڕاوەستاوم وتومە منیش ئەوە گە خۆ بکە مافم هەیە و داواکاریم هەیە بەڵام بە فیشەک جوابیان داینەتەوە. دیار سڵاو لێ بێ. سڵاو لە تۆ بێ سپاس. سپاس کاک دیار تۆ وەکو گەنجێکی پیرەمەگرون کێشەو گرفتی ئێرە بە گشتی چیە کە خەڵکەکەی بە بەردەوامی ناڕەزایەتی دەرەبڕن؟ وەڵای کێشەو گرفتی ئێرە چیە؟ کێشەو گرفتی هەموو کورد هەر یەک شتە. نەبوونی خزمەتگوزارییە، نەبوونی ڕێگایە، نەبوونی کارەبایە، نەوتە، ئیتر بڵێم چی؟ هەموو شتێک. ئێستا پیرەمەگرون چ کێشەیەکی زۆر زەقە و زۆر خەڵک بەدەستیەوە ناڵێنێ؟ پیرەمەگرون کێشەی سەرەکی کارەبایە حالی حازر. کارەبا. بەڵێ. ئەرو کارەباوە چۆنە؟ بۆ نمونە کەم پێتانە درێ یان کارەباکەی خراپە؟ کارەباکەی باش نییە، زانی بۆچی باش نییە؟ ئێمە وەکو لە چاو شوێنەکانی ترەوە کارەباکەمان کەم بۆتەوە وازانم بە 20 ئەمپێڕ. بەڵام لە 20 ئەمپێرەکەشا بڕینی زۆر تیایە. سەرەڕای ئەوەی کە زەعیفش بووە. بەڵێ بەڵێ سەرەڕای کە زەعیفە یانی پێداویستیەکان هەمووی بە پێی پێویست هەڵناکرێ واش هەر کارەباکە کەمە. باشە ئەمساڵ وەعد دراوە کە پێش ئەوەی با بڵێین وەرزی سەرما بێ بەرمیلێک نەوت بدرێ بە هاوڵاتیان تا چەند ئەم ئەم شتە لێرە جێبەجێ دەکرێ؟ هەموو ساڵێ وایە هەموو ساڵێ وایە و تر ببێتە بەهار ببێتە هاوینیش ئەو نەوتە هەر نییە. باشە بەڵام خۆ ئەبینین بەو جادە سەرەکیە کە بە بەردەم پیرەمەگروان تێپەڕێ ڕۆژانە سەدەها و هەزارەها تەنکەرە نەوت تێئەپەڕێ بۆ لە ساڵێکا بە ڕەوای نابینین یەکێک لەو تەنکەرە نەوتانە بۆ نمونە چەند تەنکەرێک ڕەنگە پێداویستی ئێرە تەواو بکا یەک بەرمیل نەوت بدەنە هاوڵاتی. ئێ خۆ ڕوونە شتەکە ئاشکرایە ئەو تەنکەرە نەوتانە بۆ خەڵکی ئێمە نییە یانی بۆ خەڵکی سلەیمانی و پیرەمەگرون و هەولێرۆمانە نییە ئەوانە هەمووی بازرگانی پێوە ئەکرێت بەس خوا ئەزانێت چی لێیەت. وەکو ئێرە ئەبینین بە بەردەوامی خەڵکەکەی ناڕەزایەتی دەربڕیوە، بەڵام لایەنی پەیوەندیدار تا چەند بەدەم خەڵکەوە هاتووە بێک چارەسەری ئەم گرفتانەیان بکات؟ لایەنەکانی لێرەوە؟ لایەنی پەیوەندیدار کە بێت بەدەم داواکاری ئەم خۆپیشاندەرانەوە. کەس کەس نەهاتووە، پیرەمەگرون شوێنێکە باوەڕ ناکەم کەس هەر هەر زۆر کینەی سەر لایەنی مەسولیەت هەیە هەر نازانم شارە هەشە یانی تێگەی ئەگەر شتێک بێ مەسەلەن خۆپیشاندانێک بێ مزاهەرەیەک بێ ئینجا بزانن کە شتێکی وا هەیە لێرە. زۆر جار ئەبینین کە خەڵکی ئێرەیش ناڕەزایەتی دەربڕی و ئاڕاستەی خۆپیشاندانیش بەداخەوە بە ئەنقەست ئەگۆڕن یانی چی ئەڵێی لەسەر ئەمە؟ وەڵاهی من لەگەڵ ئاڕاستە گۆڕینی خۆپیشاندان نیم بەڕاستی بۆ وەکو ئەم دەم دوایانە ڕوویدا سووتاندنی. خەڵکەکەی پیرەمەگرونیش ئەوەی کە خۆپیشاندانی دەکات ئەویش لەگەڵ ئەوانە بێ کە ئاڕاستەی ئەو خۆپیشاندانە هێمنانە بگۆڕن. بەڵێ بەڵێ وەڵڵا ئیتر شتەکە بوو ئەم جارە بەداخەوە کۆمەڵە گەنجیان گرتووە زۆر بەداخەوە ئەمشەو بڵاویان کردەوە یانی بینیمان. باشە ئەو شێوازە با بڵێین کە پیشان درا بەو جۆرە جلە پرتەقاڵیانەوە کە بۆ تاوانی زۆر گەورەیە ڕاستە ئیشەکەی ئەوان ئیشێکی ناشارستانی بووە پەلاماری ئەو دەزگا خزمەتگوزاریانە بدرێ بەڵام بەو شێوازی پیشاندانەی مش گونجاو نەبوو. نەوەڵا شێوازەکە تا ئەمشەو بڵاویان کردەوە بەڕاستی بینیمان زۆر ناشرینە بەجدی قەیناخ کابرا گەنجە بارەگای سوتاندووە پەنجەرەی شکانەوە بەڵام لەگەڵ هیچ بە هیچ شێوەیە لەگەڵ شێوازی جلوبەرگەکەیان نەبووین ئەمشەو کەسیش لەگەڵیان نەبوو نەک هەر من هەموو پیرەمەگرون هەموو سلەیمانی هەموو پەیجێک بڵاوی کردبۆوە بەڕاستی ناشرین بوو. کاکە گرفتی کارەباکە یەکەم جار دەستیان پێکرد لە جۆزەی 20 ئەمپێڕیەوە دوای جۆزەی 20 ئەمپێڕی ئێستا کردویانە بە سەعاتی زیرەک پێدانی کارەباکان زۆر زۆر کەمە ینی باوەڕکە ئەم ئێوارەیە لە کاتی ناخواردنا نزیکەی هەشت جار نۆ جار کارەبا بڕاوە. هەشت بۆ نۆ جار بڕاوە. هەشت بۆ نۆ جار و گڵۆپی مۆبایلەکەم ئەگەر لەبەرەوە نانمانە خوارد هەر دەقەیەک گاتەوە و سیانە بڕایەوە دەقەیەک گاتەوە و سیانە بڕایەوە نازانم ینی سی ساڵە حکومەتە ئەم سی ساڵە حکومەت چی کردووە بۆ میللەتە؟ باش ئەی نەوت؟ نەوتیان پێدان ئەمساڵ؟ لە خوا بەزیا بێ سی بەرمیلمان وەرگرتووە. سی بەرمیل نەوت؟ بەڵێ. ئەوە بە تەنزەوە ئەڵێی تەبعەن. قوربان جان ئەی خۆ بە واقعی ئەڵێم لیترێ نەوت بە 750 دینار. باشە بەڵام خۆ ئەو هەمووە تەنکەرە نەوتە بەردەم پیرەمەگرونا تێپەڕێ بە ڕەوای نابینن چەند تەنکەرێک یانی ساڵێک یەک بەرمیل. بۆ میللەتی کورد ڕەوا نییە. چونکە وەختی خۆی ئێمە ئەمانەمان قبوڵ کرد کە لە شاخەوە هاتنەوە ئەم ناو شار، ئەبێ ئێستاش ئەمەمان قبوڵ بێ کە نەک چوار ساڵ سە ساڵی تریش لیترێ نەوتمان هێنا بێ هەر قبوڵمان بێ. بەس ئەمان ئەمان حوکمڕانی بە کورد ناکرێ بۆ حوک کورد هەمووی خەریکی دزییە ینی بڕۆ مێژووی کورد بخوێنەرەوە. باشە لەسەر ئەم ئەم کێشە و گرفتانە خەڵکی پیرەمەگرون چەند جارێک ناڕەزایەتی دەربڕیوە خۆپیشاندانی کردووە بەڵام بەداخەوە بینی ئاڕاستەی خۆپیشاندانەکان ئەگۆڕێ ئەمە چی ئەڵێی لەسەر؟ کاکە مەسەلەی خۆپیشاندان لێرە خەڵک ناچار ئاڕاستەکەی گۆڕێ بۆ؟ ئەمڕۆ بڕۆ ئەم پیرەمەگرومە هەمووی گەنجی بێکار هەمووی گەنجی بێ ئیش باوکی ئیشی نییە ناچار کوڕەکەشی ئیشی نییە بە داهاتە بڕۆ ئێستا لەو لەم پیرەمەگرومە هەزارەهان گەنج بگەڕێ لە گیرفانیا 100 دۆلاری 100 هەزاری تیا نییە. گۆڕینی ئاڕاستەی خۆپیشاندانەکە بەهۆی ئەو کاردانەوەی کە بەدەمی داواکاریەکەوە ناوە. بەڵێ چۆن ئەی تۆ گەر گەنجێک ئیشی هەبێ چ مەجبورە بە خۆپیشاندان؟ کاتی نابێ بۆ خۆپیشاندان. نا هەر کاتی نیە ئەسڵەن ئەسڵەن تۆ کاتێک ئینسان کە دەست بەتاڵ بوو بێ ئیش بوو فکری بۆ هەموو شتێک ئەڕوا بۆ خۆپیشاندان ئەڕوا بۆ توندوتیژی ئەڕوا بۆ دزی ئەڕوا بۆ کاری خراپتر ئەڕوا بەڵام حکومەت هیچ پڕۆژەیەکی نیە بۆ گەنج بۆ هەلی کار یانی نازانم ئێمە خاوەنی زەوین خاوەنی عەرزین خاوەنی گەنم و جۆین ساوەری تورکیمان لە تورکیا بۆ یانی ئێمە پیلان ئەگە حکومەت پیلانی هەبێت. باشە ئەمشەو بەشێک لەو گەنجانەی کە لە خۆپیشاندانەکان پەلاماری هەندێک شوێنیان دابوو بە شێوازێکی ناشارستانی هەندێک شوێنیان سووتاندبوو بە شێوازێک بڵاوکرانەوە شێوازەکەی بە بەو جلەوە تا چەند. براکەم سەیری کە من لەگەڵ ئەوەیا نیم هیچ دام و دەزگایەکی حکومەت بسوتێت چونکە بۆ دام و دەزگای حکومەت هی یەکێتی و پارتی نیە هی منە هی تۆیە هی کەسێکی ترە یانی کتێبخانە چی؟ کتێبخانە لە هەموو وڵاتێکا بێ ئاستی ڕۆشنبیری سەقافی وڵاتەکە زیاتر کا نەک بێ بیسوتێنی یانی ئەمن لەگەڵ ئەوەیا نیم سەبارەت بەوانەی کە جلێکی پرتەقاڵیان لەبەر کردوون یانی من بەم دەسەڵاتە ئەڵێم چ شعورێکیان هەیە گەنجێکی بێکار دەستێ جلی پرتەقاڵی یانی تیرورستەکان ئەوانە لەبەرەکەن. زۆربەیشیان نەگەیشتبوونە سەروو 18 ساڵ لە خوار 18 هەمووی مناڵە کاکە گیان هەمووی جیلی 2003 و 2004 و 2005 ە ئەوە نازانێ یانی بە حەقت ئەگەر ئەم جیلە تۆزێک مەعیشەتی خۆش بێ پێویستی بە خۆپیشاندان نیە پێویستی بەوە نیە بچێتە سەر جادە بگرێ ئەمە واقیعەکەیە. جەنابت وەکو کاسبکارێک وەکو گەنجێکی ناو پیرەمەگرون. کێشەو گرفتی ئێرە چیە ئاوا خەڵک بە بەردەوامی ناڕەزایەتی هەیە؟ کێشەو گرفتی پیرەمەگرون وەکو کێشەو گرفتی هەموو شارو شارۆچکەکانی تری هەرێمی کوردستانە. پیرەمەگرونەوە ئەمساڵ لیترێ نەوت دابەش نەکراوە لە پیرەمەگرونە. یانی گەنجەکان پڕۆژەیەک نیە گەنج ئیشی تیا بکا. بۆ نمونە بەسیترین شت سایلۆیەکە دروست دەکرێت لە قەرەشان ئەگەر ڕێژەیەکی زۆر زۆر کەمی گەنجی پیرەمەگرون ئیشی تیا بکا. ئەوەی ئیشی تیا ئەکا زۆربەی زۆری کرێکاری عەرەبە زۆربەی زۆری. ئەویش بۆ بۆ گەنجەکانی ئێرە نیە. بە تەئکید یانی پڕۆژەیەکی وا نیە لە پیرەمەگرونا گەنج ئیستفادەی لێ بکا گەنج ئیشی تیا بکا کەرتی تایبەت نیە. کەرتی تایبەت بەو شێوازە نیە لە پیرەمەگرونا گەنج ئیستفادەی لێ بکا ئەو گەنجانەی کە خۆپیشاندان ئەکەن زۆربەی ئەو گەنجانەیە کە بێ ئیشە لە ماڵەوە زۆربەی ئەو گەنجانەیە کە باوکی دینارێک لە گیرفانیا نیە بیداتێ ئەچێ بۆ مەکتەب پارەی پێ نیە دێتە بازاڕ پارەی پێ نیە یانی ئەم گەنجە چی بکا؟ سەیری داهاتوویەکا هیچ داهاتوویەکی نیە لەم وڵاتەیە یان ئەبێ بڕوا بۆ ئەوروپا لە ئیجایا بخنکێ یا ئەوەتە پێشتر لەم وادیان دا کە بەرمیلە نەوت پێ بانی لە مانگی دەیا دابەش بکەن ئەو بەرمیلە نەوتیشیان نەداوەتە ئێستا. لیترێ نەوت لە پیرەمەگرونا ئەمساڵ دابەش نەکراوە ئەوەی دابەش کراوە خێرخواز دابەشی کردووە. باشە ئەی ئەم هەموو تانکەرە نەوتە کە بە بەردەم پیرەمەگرونا تێئەپەڕێ و ئەڕوات بە ڕەوای نابینن چەند تەنکەرێک نەوت یانی پێداویستی ئێرەی پێ پڕ بکەنەوە؟ ئەو تەنکەرە نەوتانە تەنها بۆ ئیسفادەی بەرپرسەکان خۆیانە. ئەگەر خەڵک ئیسفادەی لێ بکا ئەمان بینی. ئیسفادەی لێ بکردایە ئەمان بینی. ماڵێک ئەیان وت ئەمە حکومەت بەرمیلێ نەوتە داوێتی بە خەڵک. ئەوەی نەوت دابەش کرابێ لە پیرەمەگرونە ڕێکخراوە خێرخوازیەکان بوون. دابەش کراوە لە پیرەمەگرونە. هیچ نەوتێکی کە لە پیرەمەگرونە دابەش نەکراوە. ئێستا بینیمان خەڵکی پیرەمەگرون ناڕەزایەتیان دەربڕی، بەڵام بەداخەوە هەندێ جار ئەبینین ئاڕاستەی خۆپیشاندان ئەگۆڕرێ. یان بۆ نمونە لە نە یانی لە لە کاردانەوەی ئەوەی جوابی خۆپیشاندەرەکان نادرێتەوە، جوابی داواکاریەکانیان نادرێتەوە، زۆر جار ئەبینین ئیشی ناشارستانی لێ ئەکرێتەوە، کتێبخانە ئەسوتێنرێ، بۆ نمونە پەلاماری هەندێ شوێنی خزمەتگوزاری تر ئەدرێ. ئەمە کاردانەوەی ئەوە نییە کە بەدەم داواکاری خۆپیشاندەرانەوە نایەن؟ خۆپیشاندان مافی سەرەتایی هەموو کەسێکە، مافێکە، یانی خۆپیشاندان تۆ هەچ کاتێک داواکاریەکت هەبوو، پێویستیەکت هەبوو، ئەم پێویستیەت جێبەجێ نەکرا لەلایەن حکومەتەوە، مافی خۆتە خۆپیشاندان بکەی، بەڵام خۆپیشاندان بە شێوازێکی شارستانیانە. نەک بە سوتاندنی بارەگای حیزبی، نەک بە سوتاندنی دام و دەزگاکانی حکومەت، ئەمە کارێکی هەڵەیە و زەرەرەکە لە خۆمان ئەکەوێت. بەڵام. ئەوەش جێگای پرسیارە یانی تۆ بۆ حیزبەکان بۆ نمونە بارەگاکانی خۆیان ئەپارێزن لەو ڕۆژەیە کە خۆپیشاندان ئەکرێ بەڵام بارەگایەکی بەڵام دایرەیەکی حکومەت یانی نەتوانرێ بپارێزرێ ئەمەش لە خۆیان خۆی لە خۆیان جێگەی پرسیارە بۆ کۆمیتە و بارەگا حیزبیەکان ئەپارێزرێ بۆ دایرە حکومیەکان ناپارێزرێ ئەمەش حکومەت ئەرکێکی حکومەتە بیپارێزێ بۆ کۆمەڵێ گەنج هەمووی کە دە دوانزە کەسێکە بتوانێ دایرەیەک بسوتێنێ ئەی حکومەت ئیشی تۆ چیە ئەگەر پاراستنی ئەم دایرە و. زۆر جار بە ئەنقەستیش ئاڕاستەی خۆپیشاندان ئەگۆڕدرێ بۆ ئەوەی بڵێن ئەم خۆپیشاندانانە ئامانجی تری هەیە. بە تەئکید ئەوەش خاڵێکە پێویستە هەڵوێستەی لەسەر بکرێ یانی شتێکە دەتوانێ دەستێک بێ لەوانەیە دەستێک بێ کەس نازانێ بۆی هەیە دەستێک بێ لەناو ئەو خۆپیشاندەرانەیە هەوڵ بدە دۆخەکە بە ئاڕاستەیەکی ترا بەرێ. کێش و گرفتی پیرەمەگرون بە گشتی ئەوەیە گەنجەکانی بێکارن، نەبوونی کارەباش وا ئەکا کە خەڵک بێزار بێ، بێتاقەت بێ. یانی نەبوونی کار وا ئەکا گەنج ناڕەزایەتی دەربڕێ؟ بەڵێ بە دڵنیایەوە هۆکار ئەوەیە کە گەنجەکان بێ ئیشن، کە یەنە سەر جادە خۆ لە خۆشیان نییە، بێکارییە وای لێ ئەکا کە گەنجەکە بێزار بێ بێتە سەر جادە ناڕەزایی خۆی دەرببڕێ. باشە لە ڕووی کارەباوە چۆنە؟ لە ڕووی کارەباوە خراپە. چەند سەعات کارەباتان دەدەن؟ بە گشتی نازانم چەند سەعات کارەبا هەیە زۆر تاقیبم نەکردووە. بەس بەعام کەمە. بەڵێ. باشە ئەی نەوت ئەمساڵ وەعد درا کە بەرمیل نەوتان پێ بدرێ ئەو نەوتەتان وەرگرتوویەوە؟ وەرنەگیراوە نەخێر. ئەی ئێستا وەرزی سەرمایە ئەوە وەرزی زستانە لە مانگی یەکی 2022 ین ئەگەر ئێستا نەیدەن ئیتر نەوتەکە بەتەمان کەی دابەشی بکەن؟ وەڵا ئیجا ئیتر خۆیان ئەزانن تا ئێستا دابەش نەکراوە و وەعدەکانی حکومەتیش هیچی وەعدەکانی نەبردۆتە سەر. باشە ئێستا بینیمان هەندێک لە خۆپیشاندەران بەداخەوە هەندێک شوێن سوتێنرا کە کارێکی ناشارستانی بوو، بەڵام ئەمە هی ئەوە نیە کە جوابی وەڵامی خۆپیشاندەر نادرێتەوە، داواکاریەکەی جێبەجێ ناکرێت بۆیە ئەم کاردانەوانەی لێ. بەڕاستی بە گشتی ئەمە شتێکی باش نیە شوێنێکی کە شوێنێکی ڕۆشنبیری پیرەمەگرونە بسوتێنرێ بەڕاستی یانی ئەگەر ناڕەزایی دەرببڕێ پێویستە بە شێوەیەکی هێمنانە بێ. باشە بۆ هەتا ئێستا داواکاری خۆپیشاندەران جوابی نەدراوەتەوە یان نایەن ئەم کێشەو گرفتانەیان بۆ چارەسەر بکەن؟ وەڵای جا ئیتر هۆکارەکان دیارن کە بێکاریە تا ئێستا هەلی کار دابین نەکراوە. کاک شکار ئێرە وەکو پیرەمەگرون کێشەو گرفتی چیە خەڵکی ئێرە بە بەردەوامی ناڕەزایەتی دەرئەبڕن؟ لە پیرەمەگرونا وەڵای کێشەی سەرەکی ئەگەر بڵێم کارەبایە کارەبامان لە چاو هەندێ شوێنە باشە بەس وەک بازاڕ وەک کاسبکارەکان ئێمە کێشەی ئەوەمان هەیە بە ڕۆژ کارەبامان نییە لە هەشتی بەیانیەوە بڕێ تا چواری ئێوارە ئەمە کێشەیەکی زۆری بۆ دروست کردوین دیقەت دە ئەمە دوکانی سەرتاشین. ئەڵێی سەناعەیە هەموو مۆلیدەیان پێ کردووە هیچی نەبوونی کارەبا وای کردووە بەردەوامی ئاوا مۆلیدەکانیش. بەڵێ بەڵێ ناڵم هەمووی نەبوونی کارەبایە ئیتر ئەو. ئەی لە ڕووی نەوتەوە ئەمساڵ خەڵکی پیرەمەگرون یان ئێوە خۆتان نەوتان هیچ وەرگرتووە؟ وەک پیرەمەگرون سێ ساڵە نەوتی بۆ نەهاتووە نەوەڵا. سێ ساڵە هیچ نەوتێک نەهاتووە؟ نەوەڵا سێ ساڵە هیچ نەوتێک نەهاتووە. باشە بەڵام ئەبینین ئەو ڕێگە سەرەکیە بە بەردەم پیرەمەگرونا تێئەپەڕێ ڕۆژانە سەدان و هەزاران تەنکەر لێوەوە تێئەپەڕن بۆ لەو هەزاران تەنکەرە لەو سەدان تەنکەرە بە ڕەوای نابینن چەند تەنکەرێک نەوت بدەن بە هاوڵاتی ساڵی یەک بەرمیلیش بێ بۆی دابین بکەن. ئەو نەوتەی کە بەسەر جادەکە هیچ خێر و بێرێ بۆ میللەتە نیە ئەوە بەس تەنها دوکەڵەکەی بەسەر پیرەمەگرون و شارەکانی ترا ئەکرێ هیچ خێر و بێرێکی بۆ کوردستان نیە نازانم ئیتر ئەوە ئەگە ئەو تەنکەرانە هەر ئاویش بوونایە ئێستا میللەت دەبوو هینێشکەیە ژیانێکی تری هەبوویایە لە چاو. هەر ئاویش بوونایە ئەبوایە ئێستا داهاتێکی گەورەی. بە تەئکید هەر ئاویش بوویایە ئێستا ئەبوو خەڵک ژیانێکی خۆشتری هەبووایە وەک لە ئێستا. ئێستا زۆر جار ئەبینین خەڵکی پیرەمەگرون ناڕەزایەتی دەربڕن خۆپیشاندان ئەکرێت بەڵام هەندێک جار بەداخەوە بە ئەنقەست ئەوکەوترێ ئاڕاستەی خۆپیشاندان ئەگۆڕدرێ ئەمە وای نەکرد ئەمە هی ئەوە نییە کە جوابی خۆپیشاندەران نادرێتەوە یان بۆ نموونە کاردانەوەی ئەوەی وەڵامی داواکاریەکانیان نادرێت. بە تەئکید ئەوە یەکێکە لە هۆکارەکان، هۆکارێکی تریش ئەوەیە لەم لەم شارۆچکەیە گەنجێکی زۆر بێکارن بەهۆی ئەو ئەگەر دیقەت بدەی بە دەیان مەعامل هەیە لە پیرەمەگرون بەڵام لە دەرەوە خەڵکیان بۆ هێناوە ئەوە یەکێکە لە هۆکارەکان بۆ یەک. گەنجەکەی ئێرە خۆی بە ئیشە بەڵام کرێکارەکەی دەرەوەیە. بە تەئکید حەزەکەی خۆتان بەدواداچوونی بۆ بکەن لە مەنتیقەی زێوێ ئەوانە مەعمەلێکی زۆری لێیە. ناڵێین گەنجی پیرەمەگرونی تیایەتی بەس بە ڕێژەیەکی کەم. قاچم بریندار بووە من چوار ساتیم لە قاچم کور بۆتەوانێ. کێشەگرفتی هەموو کورد هەر یەک شتە، نەبوونی خزمەتگوزارییە، نەبوونی ڕێگایە، نەبوونی کارەبایە، نەوتە. ئەم جیلە تۆزێک مەعیشەتی خۆش بێ پێویستی بە خۆپیشاندان نیە. کەس نەهاتووە بە دەمتەوە، کەس نەهاتووە گوێت بۆ بگرێ بزانێ چیتەوێ، چیت چیت پێویستە، شارەکەت چی پێویستە. خوار 18 ساڵن جلێکیان کراوەتە بەر ئەسڵەن ئەوە بۆ تاوانی زۆر گەورە ئەو جلە ئەکرێتە بەر پێم وابێ. وەکو گەنجێکی پیرەمەگرون کێشە و گرفتی ئێرە چییە کە خەڵک بە بەردەوامی ناڕەزایەتی دەرئەبڕێ؟ کێشە یەکە و نەوعی کێشەیەکی هەیە وایە؟ یەکە و بە گرفتێکەوە دەناڵێنێ ها. باشە ئێستا بە عام ئێوە لە پیرەمەگرونان کێشەی ئەوەی کە باس دەکرێت بە بەردەوامی کێشەی کارەباتان هەیە. کارەبایە وەڵا هەموو کێشەیەک هەیە وەر کارەبا نیە. کارەبا ئەڵێن کاتی خۆی وەعد دراوە ئەگەر بکرێ بە جۆزەی بیزەمپێری ئەوە بڕی سەعاتەکەی زیاد دەکرێ بەڵام ئێستا کراوە بە بیزەمپێر و سەعاتەکانیشی هەر بەرەو خراپبوون ئەچێ باش نەبوو. وای لێ کراوە بەس بۆی هەیە لە لەو سەرەوە زیاترت بۆ بێتەوە. چۆن؟ سێ هەیە زۆری بۆ هاتۆتەوە خۆ کابرا لەوانەیە ئەوەندەشی بەکار نەهێنابێ. ئەی پارەی کارەبای زۆریش بۆ هاتۆتەوە. زۆری بۆ هاتۆتەوە ها. ئێستا ڕاوی کارەباکە وەکو پێویست نیە پارەکەیشی زۆر بۆ هاتۆتەوە. هەیە دەڵێی گوت من بۆ خۆم هینە کەم لە ماڵێ ئیشم پێ کردووە کارەباکە بڵێی بە کەمی لە ماڵێ بووە نازانم یەکی 400 هەزار شتێکی وای بۆ هاتبوو. کارەبا. ئێوە گوناحە؟ باشە ئەی لە ڕووی نەوتەوە ئەمساڵ نەوتان وەرگرتووە؟ نەوت ها نەوت ئەوە چەند ساڵە نەهاتووە نەوتی چی؟ هیچ نەوتێک نەهاتووە بۆ ئێرە؟ نەهاتووە. باشە بەس خۆ وەعد درا مانگی دە بەرمیلێ نەوت بدرێ بە هەموو ماڵێ. جا نەوت دێت و 55 هەزار ئێدەی خۆ توانی 55 هەزارەکەی بکە سەری بەرمیلێکی بکڕێ ها؟ تۆ سێ چوار ڕۆژ دەبێت چاوەڕێی ئەو بەرمیل نەوتەی کەی تا وەریەگری ها؟ باشە بەڵام ئەو هەموو تەنکەرەی کە لێرەوە تێپەڕێ بەسەر جادە ڕەئیسیەکە بە ڕەوای نابینن چەند تەنکەرێک پێداویستی ئێرەی پێ پڕ کەنەوە؟ نەوەڵا ئەوە هەموو سیاحەبی خۆیە ئەو نەوتە سیاحەبی خۆیە برا. یانی بۆ هاوڵاتی نیە؟ هاوڵاتی چی؟ بۆ نمونە ئەوان ئەڵێن ئەمە بۆ داهات ئەگەڕێتەوە بۆ میللەت، بەڵام ئایا بەڕاستی بۆ میللەت ئەگەڕێتەوە؟ بۆ میللەت ئەوە کاتێک بۆ میللەتە کە حکومەتێکی عادل بێ. ئەی لە ڕووی ڕێگەوبانەوە ڕێگەوبانەکانی پیرەمەگرون چۆنن؟ ڕێگەوبان ئەوەی کە زوو کراوە هەر ئەوەیە. یانی هیچ چاکسازیەکی تیا نەکراوە ئەو ڕێگانەی کە کۆن بوون چاک. کراوە هەر ئەوەیە باوەڕ ناکەم وا بە ئاسانی جارێکە بکرێتەوە شوێنەکە تامیر کرێتەوە هەر ئەوەیە. زۆر جار ئەوترێ خۆپیشاندانی خەڵکی شەکرێک ئەوەنە جوابیان نادەنەوە لە کاردانەوەی ئەوە ئاڕاستەی خۆپیشاندانەکە گۆڕێ بۆ توندوتیژی بۆ زۆر شتی دیکە کە بەداخەوە کێشەیە. ئیسفادەی نیە تۆ خۆپیشاندان توندوتیژی بێ هەرچێک بێ هەر نەزەرەتی میللەتە وایە تۆ ئێستا خۆپیشاندانی دەکەیت هیچ کاردانەوەی نا کاردانەوەیەکی وا نییە کە تۆ ئامانجێکی هەبێ. وەڵاهی کێشە و گرفت زۆر زۆرە وەڵا جا لە ڕووی ڕێگاوبانەوە لە ڕووی لە ڕێی ئاو و هینە ئاو و کارەبا و خزمەتگوزاری بەڕاستی هیچی هیچی وای بۆ نەکراوە. خزمەتگوزاریەوە وێرانە ئێرە. ئەرە وەڵا. باشە ئێستا بینیمان کە لە پێشووترا خۆپیشاندان کرا ئاڕاستەی خۆپیشاندانەکە گۆڕا زۆر جار گۆڕینی ئاڕاستەی ئەم خۆپیشاندانە یا بە ئەنقەستە یان هی ئێوەیە وەڵامی داواکاری خۆپیشاندەر نادرێتەوە چی ئەڵێی لەسەر ئەمە؟ خۆڵا هەردووکیشتی هەردووکیشتی بۆیە جاری وایە گێرەشێونیشی بانقەست تێبچێ لەلایەن دەسەڵاتدارانەوە بۆیە ئاڕاستەی خۆپیشاندانەکان بگۆڕن. بۆی بەئەنقەست بڵێن ئەم خۆپیشاندانە بۆ نیە. بەڵام لایەکشەوە هیواش هەیە تەحەمول نەمەوە هێندە خزمەتگوزاری بۆ نەکرا و خزمەتگوز ئەم خزمەتگوزارانە نیە و وەڵامی داواکاریەکانی نادرێتەوە بەڕاستی ئەویش بێتەحەمول بووە هەرچەندە ئەویشەش کە کردیان ئەم بارەگانەیان سوتاند و ناحیەیان کتێبخانە و شتانە بەڕاستی شتێکی باش نەبوو. ناشارستانی بوو. ناشارستانی بوو بەڵێ. باشە بەڵام پیشاندانی ئەو خۆپیشاندەرانەی بەو جلە پرتەقاڵیە و ئەمەیش بۆ خۆی شتێکە هەر جوان نیە یانی ناکرێ چونکە ئەو جلە پرتەقاڵیانەی ئەمە لە شوێنی ترا بە تاوانی زۆر گەورەتر بینیومانە. بە تاکید بە تاکید وەڵا ئەوەش ئەوە شتێکی باش نەبوو کە بڵاو کرایەوە. ئێستا داواکاری ئێوە چیە چیتان بۆ بکرێت باشتر؟ جا وەڵاهی چ دەکا داواکارێکمان نیە ڕێگاوبانە ڕێگاوبانی چاکن ئەوە چەندین ساڵە ڕێگاوبان چاک نەکراوە چاکی دەکەن بە سەقەلی چاکی دەکەن مەعقول نیە لەم ماوەیە چاکیان کردو قیرتایان کردوەوە جاشکی هەڵیدەقەننەوە چونکە بە سەقەتی کردویانە. پینەو پەڕۆیەکە. ئارە وەڵا هەموو پینەو پەڕۆیە کارەبا بەیانیان زوو دەڕۆی ئێواران درەنگ دێتەوە جاری واشە پرتە پرتێ دەکا بەڕاست. ئیستا زۆر جار ئیستا لە بازاریشا بینین زۆربەی شوێنەکان مۆلیدەکان ئیش پێ ئەکەن. بە تاکید بە تاکید و کارەبای ڕیسی نیە ئێستا کارەبای ڕیسی نیە تا ئێوارە درەنگ نایەتەوە. بە چەند تەنکەرە نەوتێ ڕەنگە گرفتی ئەم مەنتیقەیە چارەسەر بێ یەکی بەرمیلێ نەوت وەرگرێ وەعدیش دراوە مانگی دە مانگی دەی 2021 کە ڕۆیشتووە بەرمیلێ نەوت برێتە هەموو ماڵێک ئێوە ئەمساڵ نەوتان وەرگرتووە؟ هیچ ناوەڵا هیچ نەوتێکتان وەرنەگرتووە؟ هیچ نەوتێکمان وەرنەگرتووە نەوەڵا. باش ئەی چیتان کردووە بۆ ئەوەی خۆتانی پێ گەرم بکەنەوە؟ وەڵا ئێمە بۆ خۆمان پێشوەخت نەوت دەکڕین و دابینی ئەکەین بۆ زستان بۆ ئەم کاتەی کە هی نەبێ. یانی بە کڕین نەوتەکە دەست دەکەوێ بەس حکومەت نایدات. بە کڕین دەست دەکەوێ وەڵا چەند دەوێ بە دەست دەکەوێ حەز دەکەی سە بەرمیل بکڕێ دەست دەکەوێت بەس لە بە هینی حکومەت نییە لە بازاڕی ڕەشا تا بڵێی زۆرە. باشە چەند ساڵە لە وەرتان نەگرتووە؟ وەڵا سێ ساڵ زیاترە وەرمان نەگرتووە بەخوا سێ زیاد سێ بۆ چوارە چێ وەرمان نەگرتووە. باشە ئەی لە ڕووی کارەباوە چۆنە وەزی کارەبای ئێرە چۆنە؟ وڵا لە ڕووی کارەباوە سەعات حەوتی بەیانیە بڕێ تا چواری ئێوارێ پێنجی ئێوارێ نایەتەوە. یانی حەوتی بەیانی نیە هەتا چوار و پێنجی ئێوارێ؟ ئەرە وڵا هیچ ئەویش ئەڵێی تەراف لایتە ئەبڕێ و یەتەوە ئەبڕێ و یەتەوانە ئیتر نیوەی شتمان سووتاوە بە دەستیەوە. جیازەکانیشتان تووشی کێشە بوون؟ ئەرە وڵا. باشە ئێوە خۆتان هیچ جیازێکتان تووشی کێشە بووە بۆ ئەو پرتە پرتی کارەبا؟ ئەرە وڵا. سەلاجەمان سووتا مجەمیدەمان سووتاوە. هەر بە بۆنەی کە ئەو تەلەفیزۆنمان سووتاوە. ئەرە وڵا. زۆر جارە بینی خەڵکی ئێرە خۆپیشاندانەکان ناڕەزایەتی دەرەبڕێ بەڵام زۆر جاریش بینیومانە ئاڕاستەکەی بانقەز ئەگۆڕێ شتی ناخۆشی لێ ئەکەوتێ ئەمە ئی ئەوە نیە جوابی ئەو خەڵکە نادرێتەوە داواکاریەکانی جێبەجێ بەرە وڵا ئی ئەوە ئەی چیە ئەی ئەو خەڵکە لە خۆڕایی بۆ یەتە سەر هینێ بۆ یەتە سەر جادە لە خۆڕایی کەس یەتە سەر جادە هەموو گرفتی ئەوەیە ئەی چی ئەرەوڵا تۆ بە شتەکەو بە دابینی بە ڕێک و پێکی بتداتێ بزانە کەس دەیەتە سەر ڕێگا بۆ هیچ. جادە و قیرەکان چۆنن لێرە وەزی ڕێگا و بانە؟ وای ئێمە جادەکەمان قیرە باشە جارێ ئی ئێمە باشە ئێمە چونکە لە لادێین جادەکەمان جارە دوو ساڵە کراوە ئیتر نازانین بۆ سەری سێ ساڵەی چی لێیەت و چی لێ نە. ئومێد ئێوەی جادەکە خراپ نەبێ. ئیشەڵا. زۆر جار جادە ئەکرێت و دوای مدەیەک سەری وێران. ئەرەوەڵا پینە و پەڕۆ نەکرێ. ئەمساڵ نەوتان وەرگرتووە ئێوە؟ نا وەڵا منیش هەر لەگەڵ ئەوم. چەند ساڵە ئێوە وەرتان نەگرتووە؟ وەڵا بۆ چوار ساڵە چێ. چوار ساڵە هیچ بەرمیلێک نەوتان وەرنەگرتووە؟ هیچ هیچ نەوەڵا. ئەی چیتان کردووە بۆ خۆ گەرم کردنەوە؟ وەڵا ئیتر کڕیومانە. یانی بە کڕین دەست ئەکەوێ بەس بە حکومەت ناتوانێ. ئەو خوشکە وتی ئەرەوەڵا. ئەی ئەو هەمووە تەنکەرە نەوتەی بەم ڕێگایە تێپەڕێ بە ڕەوای نابینن یانی یەک بەرمیل نەوت لە ساڵێکا بدەنە هاوڵاتی؟ بەرە وەڵا ئیتر ئەی لە ڕووی کارەباوە چۆنە وەزعی ئەوە؟ هەر بە ڕۆژ هەمانە بە هەر بە شەو هەمانە بە ڕۆژ نیمانە. بە ڕۆژ هیچ کارەبایەک نییە؟ کورە نەوەڵا حەوتی بەیانی بڕێ تا پێنجی ئێوارە نایەت. ئەی چی ئەکەن بۆ ئەوەی بۆ نمونە جیهازەکانی ماڵەوە ئیش پێ بکەن یانی پەنا بۆ کوێ؟ وەڵا پێی ناکەین. هاوینان ماستمان هەر ترشاوە هەڵکفاوە ماست و شت چونکە لە لادێین ماستمان هەیە بۆ فرۆشتن و شت. یانی خواردنەکان تووشی کێشە. هاوینێ من سەلاجە و مجەمیدە و بەڕادی ماست و هەر هەمووی سووتاوە. بە بۆنەی ئەو ئەو کارە. هێشتا نەمکڕیوەتەوە بە بۆنەی ئەو کارەبایەوە کە بەرز و نزمەکە. سەلاجە و مجەمیدەکان. ئەرەوەڵا بەڕادی ماستەکەم سەلاجە مجەمیدە تەلەفیزۆنەکەمان ئێستا سووتاوە گسکی کارەبامان سووتاوە. بە بۆنەی ئەوەی کە کارەبا بەرز و نزمە. کورە هەر پرتەیە هەر هێت و شەوەکەش ئەوایە. ئەی کەی حکومەت بەدەم خەڵکەوە دێ چارەسەری ئەم کێشە؟ خۆی ئەزانێ نازانم. جوابی نا یانی کەسێک نەهاتەوە بەدەمتانەوە ئەم کێشە و گرفتانتان بۆ چارەسەر کە یان بۆ نمونە بێت بزانێ ئەم جیهازانە بۆ سوتاوە؟ نەوەڵا کەسمان نەدیوە. کەس نایەت؟ نەوەڵا. کوێ بێت؟ دەست خۆش دەستان خۆش بێت. پیاوی فەقیر بێیە بەدەمتەوە بەس پیاوی دەوڵەمەند هیچی نایە بەدەمتەوە. بەس فەقیرەکە. فەقیرەکە زەوی پیاتایەتەوە بەس دەوڵەمەنگەکە زەوی پیاتا نایەتەوە. کێشە و گرفتی خەڵکی پیرەمەگرون ئەوەیە کاکە کۆمەڵێک گەنجی گیرفان بەتاڵی داماو ئەوەی کە دەسەڵاتی هەبوو سەری خۆی هەڵگرت و ڕۆیشت ئەوەی کە دەسەڵاتی نەبوو خۆپیشاندانی کرد کە خۆپیشاندانێکی کۆمەڵە تۆمەتباریان تۆمەتیان خستۆتە پاڵ ئەنا هیچی ئەو شتانە وانیە کە لە تەلەفزیۆن لە ڕاگەیانەکان بڵاوکراوەتەوە. باشە ئەوەی کە بینیمان لە خۆپیشاندانەکانا بەداخەوە هەندێک ئیشی ناشارستانی کرا، پەلاماری بۆ نموونە کتێبخانە و هەندێک دام و دەزگای دیکە درا کە هی هاوڵاتی خۆیەتی. ئەم حاڵەتانە، ئەمانە هی کاردانەوەی ئەوەی نییە کە بە دەم داواکاری خۆپیشاندەرەوە نایەن بۆیە ئەگاتە ئەم حاڵەتە. بە تاکید کۆمەڵێک گەنجی خوێن گەرمە ئیتر وازانێ بەو حاڵە بەو ئیشە کە ئیکا زەڕبەیەک بەر حکومەت دەگەوێ بەڵام بە عەکسەوە بە بە بەرژەوەندی هاوڵاتیان تەواو نابێ. هاوڵاتیەکەی ناو پیرەمەگرون بە تاکید هاوڵاتی زەرەرمەنەبێ لەو حاڵەتە بەڵام لەو ئەوەشا کە بگەڕێینەوە بۆ سەرەکەی گەنجێکە گیرفانی بەتاڵە بێ ئیشە بێکارە خوێن گەرمە نازانێت چی بکە سەری ڕووی کارەوە خەڵکی گەنج ئێرە بێکارێکی زۆر هەیە لێرە. بە تاکی چواردەوری پیرەمەگرون هەمووی کارگەیە نیوەی زیاتر خەڵکی دەرەوەی هاتووە ینی ئەوە نییە ئەگەر بێت و گەنجی خەڵکی پیرەمەگرون دابمەزرێ لەو کارگانە لەوانەیە بڵێم ڕێژەی بێکاری لە ناو شارۆچکەی پیرەمەگرون لە سا 80 کەمە بێتەوە. ئەی لە ڕووی گرفتی کارەباوە باس لەوە کرێ کە زۆر کێشە و گرفتی کارەباشیان هەیە ئێرە. ئای چۆن بە تاکید وا. کورە جا ئەگەر کێشەکان باس کەین کاکە لە هەموو ڕووێکەوە کێشە و گرفت هەیە. ئێستا تۆ مەڕوان ناو بازاڕەکە تۆزە قیرە بینی. بڕۆ کۆڵانەکان هەمووی لە تا ئاژنۆ چێتە قوڕەوە. وێرانە ئێرە. وێرانە بە تاکید. ئیتر نە خزمەتگوزاری کارەبات هەیە، نە تەندروستی تەندروستیە، نە کارەبات کارەبایە. یانی هیچ خزمەتگوزارێکت نییە. باشە ئەمساڵ بڵێین لە 2021 مانگی دە وەعد درا کە بەرمیلێ نەوت بدرێ بە هاوڵاتیان ئەوە چی بەسەر هات وەرتان گرتووە ئێوە؟ نەوەڵا نەوتی چی؟ ناوەڵا یەک کەس وەری نەگرتووە. باشە ئەی ئەو هەزاران تەنکەرەی بە بەردەمی پیرەمەگرونە تێپەڕێ بە ڕەوای نابینن بە چەند کەرێ نەوت چەند تەنکەرێ نەوت ئێرە پێداویستیەکانی پڕ بکرێتەوە؟ قوربان ئەوەی بەرپرسەکانە ئەوە هیچ کەس ناتوانێ تەداخول و باسی ئەو شتانە بکا ئەوەی بەرپرسە ئەو پارەی بۆ کە حازر نیە بە بەلاش بیدا بە هاوڵاتی. خەڵکی ئێرە کێشە و گرفتی چیە ئاوا بە بەردەوامی؟ هیچمان نییە نەوتمان نادەنێ بەخوا پارە نیە بکە خانەنشینیشم. باشە کەی نەوت تا چ ساڵێک نەوتیان پێ داوە؟ وەڵایی پار وازانم پار من نەخۆش بووم نازانم پار بووم ناتوانم نا باوەڕ ناکەم بۆ بەناتی. ساڵیش تا وەرنەگرتووە؟ ئەم نا وەڵڵا. ئەی ئەو هەزاران تەنکەر نەوتەی کە بە ناو پیرەمەگرونا تێپەڕێ لەو لەو تەنکەرانە بە ڕەوای نابینن چەند تەنکەرێت بۆ ئێرە دابین کەن و پێدا. ئەگەر پیاوم دا بۆمان دابین پیاو نین. نەوەڵا حکومەتمان نیە خۆ هەرکەس بۆ خۆیەتی. باشە ئەی لە ڕووی کارەباوە وەزعی ئێرە چۆنە؟ کارەباشمان ئەم بەیانەی سەعات حەوت بڕاوە. هەتا کەی نایەتەوە؟ هەتا ئێوارە نایەتەوە. باشە بەس کاتی خۆی کە وتیان جۆزەکە ئەکەین بە 20 ئەمپێری کارەباکە باشە بێ. ئەی وەزعی هێشتا باش نەبووە؟ کورە نەوەڵا خراپتر بووە. یارم باش خۆزگەمان بە پار هەروە هەم ساڵە ئەیش پێشینە گوێری ئەم ساڵ خۆزگەم بە پار پار باشتر بوو لەم ساڵ ساڵ بەردەوامی خراپترە بێ. وەی تۆ خراپترە بێ هەموومان چا ناکەن. ئەی جادە و ڕێگاوبانی چۆنە پیرە؟ جادەکانمان وا جادە ئەو جادەی دوکانە تۆزێ باشە ئێرە خراپ نیە ئەو خوارەوە خراپە ئەم مەنتیقە ئێمە باشترە تۆزێ. لە خوارتر خراپە بەس ئێرە باشترە. وەڵا ئەو خوارەوە خراپە لە بەجای چەو ڕێژەوە یانی. ئێستا یەک یەک خەستخانێکمان هەیە برێمە گرونە 600 ماڵە وش عەمەلیاتی خۆی بۆ کوێ ئەوە تا ئەگەین خەستخانەی ئەمری. وەکو گەنجێکی ئێرە کێشەو گرفتی خەڵکی پیرەمەگرون چیە کە بە بەردەوامی ناڕەزایەتیان هەیە؟ ئێمە و گەنجی شارۆچ گەنجانی شارۆچکەی پیرەمەگرون زۆربەی کات لەوە سەرچاوە دەگرێت کە ناڕەزایی دروست دەبێت یاخود خۆپیشاندان دروست دەبێت کەسانی بەرپرسی شارەکە یاخود کەسانی بەرپرسی هەرێمی کوردستان کەس نییە ینی بێ بەدەنگمانەوە وە تایبەتەن کەسانی بەرپرسی ناوچەکە پێویستە لەو کاتەیە کە مزاهرە دەکرێت یاخود خەڵک دێتە سەر شەقام بێن بەدەم داواکاری خەڵکەوە بێن بزان داواکاریان چییە بۆچی هاتوونە سەر شەقام. زۆر جار ئەبینین کە جوابی ئەم خۆپیشاندەرانە نادرێتەوە، داواکاریان جێبەجێ ناکرێ، کاری ناشارستانیشی لێ. بێگومان ئەوەی کە تۆ خودی خۆت داواکارێکت هەبێ لە هەر کەسێک بێ خۆت لەو جێگایە کە ئیشی لێ دەکەی گەر داواکارێکت هەبێ وەڵامت نەدرێتەوە بە شێوازێک لەوانەیە بەرپەرچدانەوەی هەبێت لەلایەن جەنابتەوە ئەو کەسانەشی کە خۆپیشاندان دەکەن و کەسانی بەرپرس نایان بەدەنگ نایان بەدەم داواکارەکانەوە ناچارەوانیش کە ئاراستەی کاردانەوەی تریان دەبێەوە ئاراستەی خۆپیشاندانەکان دەگۆڕدرێ بۆ باری ناشارستانی یان کۆمەڵێک شتی تر کە. بان قەستیش خەڵک ئەخزێنە ناو خۆپیشاندانەوە بۆ ئەوەی ئاڕاستەکە. تاکید کۆم بە تاکید کۆمەڵە کەسانێکمان هەیە کە عادەتەن خۆپیشاندانەکان جیاوازیان هەیە خۆپیشاندان هەیە کە بە شێوازێکی گشتی دەتوانین بڵێین بەس گەنجە و کەسی بە تەمەن و کەسی گەورەی لەگەڵدا نییە واتە با بڵێینەوە خۆپیشاندانێکە کە تا ڕادەی پێی ناوترێ خۆپیشاندان بەڵام زۆر جارە بۆ خۆپیشاندانی گەورەمان کردووە کەسانی گەورە و مەلای ئاینی و کەسانی کۆمەڵایەتی لە پیرەمەگرون لە ناو خۆپیشاندانەکاندا من کەس گوێی بۆ نەگرتوین کەواتە کە کەسی کەس نەهاتەوە کەس نەهاتۆ بەدەمتەوە کەس نەهاتۆ گوێت بۆ بگرە بزانانی چیتەوێت چیت چیت پێویستە شارەکەت چی پێویستە تۆ بۆچی خۆپیشاندان دەکەی؟ حاڵەتی کە بینیمان هەندێک گەنج کە ڕەنگە زۆربەیان خوار تەمەنی 18 ساڵیش بن بە جلێکی پرتەقاڵی و پیشاندران کە ئەمە ڕەنگە ئەمەش جوان نەبێ بۆ ئەو بینا ڕاستە یانی کە کیشەکەی ئەوانیش باش نەبووە پەلاماری ئەو شوێنانەیان داوە شوێنی خزمەتگوزارین بەس پیشاندانیشان بەو جۆرە جلەوە ئەویش ناتەنێ. بەداخەوە بۆ ئەو ڕووداوەی کە پێشووتر لە پیرەمەگرون ڕوویدا سووتانی کتێبخانە و کە بەڕاستی هەر کتێبخانە نەبوو کۆمەڵێ دامودەزگای تری تێدا بوو توانم بڵێم پێنج دامودەزگای تری تێدا بوو کە زۆر زۆر بەڕاستی من وەکو خۆم زۆر زۆرم پێ ناخۆش بووە کەسانی کۆمەڵایەتی و کەسانی ڕۆشنبیری شارەکەش زۆرمان پێ ناخۆش بوو کە ئەو بابەتە ڕوویدا بەڵام دوای ئەوەی کە ڕوویدا بە شێوازێک مامەڵەکردن لەگەڵ ئەو گەنجان و دەستگیرکردنیان مامەڵەکردنیان لەگەڵ ئەو گەنجانە کە بە شێوازێک بڵین شێوازێکی چۆن دەڵێ جلێکی نەگونجاویان لەبەر کردووە کە بەڕاستی دەتوانم بڵێم ئەو جلە بینیومانە کراوەتە بەر دیلەکانی داعش کە داعش چەند دیلێکی گرتووە هەمان شێوە جلی کردوونەتە بەر ئەمە شێوازێکە نەگونجاوە بەڕاستی نەدەبوایە بە هەر شێوازێک بوایە نەدەبوایە ئەو جلانەیان بکرایەتە بەر دەتوانرا بە شێوازێکی باشتر مامەڵەیان لەگەڵدا بکرێ یاخود ئەوەی کە نەسیحەت بکرێن و قسەیان بۆ بکرێ بۆی کە جارێکی تر ڕووداوی لەو بابەتە بەڵێ نامە. بەرنامەیان لێ بگرێ بەڵێنی ئەوان لێ بگیرێ و جارێکی تر ڕووداوی لەو بابەتە ڕوو نەداتەوە. وەکو گەنجێکی پیرەمەگرون کێشە و گرفتی ئێرە چییە کە بە بەردەوامی خەڵکی ئێرە ناڕەزایەتی هەیە؟ وەڵایی کێشە و گرفت کەس لە خۆشیا خۆپیشاندان ناکات. سەیری ئەم بازاڕە بکەی ئیشێکی تیا نییە کارێکی تیا نییە. بێکارێکی زۆر هەیە. بێکارێکی ئەم دەلاکە ئەو دەلاکە ئەمە بازاڕی دەلاکانە بە حساب. سەیری کە ئەمە ئێرە ئەم دوکانانە بەر ناکەوت هیچی ئێستا هیچی تیا نییە گەنج هەمی ڕۆشتووە بۆ ئەوروپا. داوای کە ماوەتەوە لێرە ئەوە خۆپیشاندانەکە مەجبورە ئەو حاڵەتانە. داوای مافی خۆیەکە گوێشی لێ ناگیرێ بە مەدەنیانە ئەچێ جادە ئەگرێ هێزە ئەمنەکان خۆیان هۆکارێکن بۆ ئەوە لەسەر جادە هەموو مناڵە ئەسڵەن بڵێم گەنج نییە خوار 18 ساڵ خوار 18 ساڵن جلێکیان کراوەتە بەر ئەسڵەن ئەوە بۆ تاوانی زۆر گەورە ئەو جلاکرێتە بەر پێم وابێ دێ خۆپیشاندانەکە جاداگرێ هێت تەقی بەسەراکرا ئەویش پەنا بۆ شتیکە بە مناڵە ئەلێ بۆ کز لە نەفرێک بە دوو مناڵ دێ لەسەر دەکاتەوە گەنجەکە ئەڵێ چییە بۆ ئاکەی بۆ ناکەی بە تەمەنەکە ئەڵێ بەزەو بە دوا ئەکەوێت. ئەمە دووسایدی سەرەکی نێوان پیرەمەگرون و سلێمانیە. ڕۆژانە هەزاران تەنکەرە نەوت بە ئێرە تێپەڕێ بێ. بەڵام هاوڵاتیانی پیرەمەگرون باس لەوە ئەکەن کە ئەو هەموو تەنکەرە نەوتە هەیە بەڵام ئەمان نزیکەی سێ ساڵە تا ئێستا بەرمیلێک نەوتیان پێ ڕەوا نەبینیون. ئەوان باس لەوە ئەکەن جواب نەدانەوەی ناڕەزایەتی هاوڵاتیان وا ئەکات کە بەداخەوە هەندێ جار کاری ناشارستانی لە ناڕەزایەتیەکان بکەوێتەوە و هەندێک حاڵەت بێتە پێشەوە کە نیگەرانی لای هاوڵاتیانی پیرەمەگرون دروست بکات. بۆیە ئەوان داوایان ئەکرد کاتێک کە خۆپیشاندان و ناڕەزایەتیەک هەیە وەڵامی خۆپیشاندانەکان برێتەوە با نەگاتە کارێک کە نە حکومەت و نە هاوڵاتی زەرەری لێ بکات. لە کۆتاییا سوپاس بۆ ئێوە کە بینەری بەرنامەکەم بوون. سوپاس بۆ محەمەد سەعیدی کامێرەمان کە بەرنامەکەی بۆ تۆمار کردین. تا بەرنامەیەکی تری مایکی پەیام بە خوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.